لە گوندێکی نزیک سەیدسادق کەڵەشێرێک بووەتە جێی سەرنجی گوندەکە و دەوروبەری، بەوەی سەرەتا مریشک بووە و لە ئێستادا بووەتە کەڵەشێر و دەقوقێنە و هێلکە دەکات، کە تەمەنی دوو ساڵە و خاوەنەکەشی لە خۆشەویستیدا ناوی ناوە کاکە ڕەش وەک خاوەنەکەی دەڵێت، بە تێپەڕبوونی کات مریشکەکە ڕەگەزی گۆڕانکاری بەسەردا هاتووە و لە ئێستادا شێوە ڕوخساری وەک کەڵەشێری لێهاتووە و تاکو ئێستاش سی هێلکە زیاتری کردووە، هێلکەی جیاوازە لە هێلکەی مریشکی ئاسایی کە خاڵ خاڵی ڕەش بە هێلکەکەوە دیارە و ڕەنگیان سوورە. ئێمە دیارە ئەم کەڵەشێرەمان هەیە کە ئەم کەڵەشێرە سەرەتا مریشک بووە بە نیازی ئەوەی کە کڕیوانێک کە مریشک بێ هێلکەمان بۆ بکە بەڵام پاش ماوەیەک ئەوەی جێی سەرسوڕمانە کە دەستی کرۆ بە قۆغاندن و دوایەوەش لەگەڵ قۆقاندن و کەڵەشێر بوونەکەش جارجار هێلکەیەکە و لە خۆشەویستیان ناومان ناوە کاکە ڕەش و هێلکەی ئەم کەڵەشێرەش جیاوازە لە مریشک لەبەرئەوە کە خوێنی پێوەی ڕەنگیشی ڕەنگ و ڕەنگیشی جیاوازترە و حەجمی بچووکتریشە. تا ئێستا نزیکی سی بۆ چل هێلکەی کردووە لەو لەو موعیدە هێلکەی کردووە هێلکەکانیشی هەڵی هێناوە لە ژێر مریشکە بۆ بە جوج بۆ بە جوجکە و ئێستا ئەو جوجکانەشی بوون بە کەڵەشێر یانی لە بەرهەمی ئەم کەڵەشێرە کەڵەشێری تریش هەیە و ئەم کەڵەشێرەمان کەڵەشێری تریش لەگەڵدا جووتە بێ خۆی کەڵەشێر و کەڵەشێری تریش لەگەڵدا جووتە بێ و خۆیشی لەگەڵ مریشکا جووتە بێ ڕۆژانە. خەڵکی ئەم گوندەش دڵیان خۆشە بەوەی کەڵەشێرەکەیان جیاوازە لە کەڵەشێرەکانی تر، خەڵکیش وێنەی لەگەڵدا دەگرن و پێی سەرسامن، بە حاڵەتێکی دەگمەن وەسفی دەکەن. بەڵێ کاتێ ئێمە ئێمە ئەم هەواڵەمان بیست کە ئەم کەڵەشێرە لە گوندەکەی ئێمەدا هێلکە دەکا ئێستا یەکەم جار معجیب بووین پێی بەڵام ئێستا کاتێ لە کۆڵیمان لەسەر کرد سەیرەکەن هەواڵێکی دروستە ئێمە وەکو خەڵکی ئەم گوندە زۆر دڵخۆشین کە ئەم کەڵەشێرە لە گوندەکەی ئێمەدایە و خەڵکی ڕۆژانەتیان ڕەسمی سێڵفی لەگەڵا گرن و شتێکی سەرسامی دەزانن. سەبارەت بەم حاڵەتە دەگمەنە، شارەزایانی پزیشکی ڤێتەرنەری ئاماژە بەوە دەکەن، لە کاتی هەڵهێنانی جوجکە دەتوانرێت ئەم حاڵەتە دیاری بکرێت، بەڵام شێوازی لەم حاڵەتەی ئێستا کە لە مریشکەوە بۆتە کەڵەشێر ئەوا دەگمەنە و ئەم گۆڕانە فیسۆلۆژییە و لە هۆڕمۆندا ڕوویداوە. ئەمە ئەتوانین بڵێین ڕووئەدا بەهۆی گۆڕانکاری لە هۆرمۆنەکانە حاڵەتێکی تریش هەیە حاڵەتەکە بۆ ماوەییە تەبعەن هێلکەی کەڵەشێر ئەگەر کەڵەشێر بیکا حەجمی بچووکە لەگەڵ ئەوشا خوێنی زۆرتر پێوەی لە چاو هێلکانی ترە زەردێنەیشی نییە ئەمە یەکێک لە جیاکەرەوەکان کە ئەوەی لە جەزیرەی عەرەبیە کە خەڵک بینیوێتی و بیسراوە هەتا ئاڵێن هێلکەی کەڵەشێر یەکسانە بە ئاڵتون نرخێکی زۆر زۆر یعنی گەر کابرا تەبقی هێلکە بفرۆشێ لە بازاڕە هێلکەی کەڵەشێر خۆیدا لە دوو تەبق سێ تەبق هێلکە مریشک بۆچی لەبەر ئەڵێن مادەی ئەو پێگاتە خۆراکیانەی کە لەو هێلکە کەڵەشێرە لەوانی ترا نییە بەڵام ئەگەر ئەوەکو ئەم برادەرە باسی کردووە کە ئەم هێلکەی کەڵەشێرە بۆ بە جوجکە و زەردێنەی هەیە وەکو هێلکەی ئاسایی بە دڵنیایی ئەوە پێشتر مریشک بوو بەڵام سیفاتی کەڵەشێری وەرگرتووە. لە قوتابخانەی ژیان فێربوون کە هەموو شتێک دروستە و هێز و توانای دەسەڵاتی خوای گەورە لە ڕوودانی مۆجیزەکان لە هەموو کاتێکدا ئامادەیە. هیچ شتێک لە ژیاندا ئەستەم نییە، ئەگەر کەڵەشێرێک وەک ئەم کەڵەشێرە پێشتر هێلکەی کردبێت، ئەوا وەک مۆجیزەیەک وابووە و لەوانەیە خەڵکی بڕوای پێ نەکردبێت، بەڵام ئەم کەڵەشێرە بە پێچەوانەی یاساکانی سروشتەوە هێلکە دەکات و بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەمە شتێکی ڕاستە و مەحاڵ نییە. سوەی محەمەد کەناڵی ئاسمانی پەیام، شارەزوور.